مجین و ژیان و مانەوە ئەڤروکە بەرهەمێ ئەوێ خۆڕاگری و خۆپەرستنا باب و باپیر و باکارکردنە بیا بەرامبەر ئەوان نەخۆشی و کارەساتی بسەروان دەهاتین ئەڤروکە پێتیڤە ئەمجێک خۆڕاگری بووین و خۆپارێزین شەبێ شۆ بە کۆرۆنایەک و ئەڤروکە دنیا هەمی تۆش بۆیە هەرچ نەبێت سەخمەراتی زاڵۆکت خۆ نفشی پاشە ڕۆژێک و ژیان یا بەردەوام بیت دیسا بە ئەف خۆناغا ئەمتما دەجین پێتیڤە کارێت باش بهێتە برێڤە برنوەکی خواندن و نوێسینەکێ و هەر وسات بیا هەزرێت مەجێ هەزرێت باش و ئیجابی بن و گەشت بین بۆ پاشە ڕۆژێک کە داخوازە ساخی و سەلامەتیە بۆ هەر کەسێکی لێرە داواکارم پابەندی ڕێنمایەکانی تەندروستی بن هەمومان پێکەوە لە ماڵەکانی خۆمان بمێنێنەوە و دەستخۆشی لە برایانی ئاسایش و پۆلیس و زێڕەبانی و هاتوچۆ دەکەم زۆر ماندوون ئینشاڵڵا هەموو لایەک ساغ و سەلامەت بێ پاڵەوانی جیهانی عادل کەماڵ من ڕێباز نەجادم ڕاهێنەری گەشە پێدانی مرۆیم داواکارم لە خوددا هەرچی پەتا و نەخۆشی جەستەیی و دەرونی و ناخۆشی کۆمەڵاتیە لەسەر هەمومان ئاسان بکاتن ئەم پەتا لە بڵاوبوونەوەدایە وەکو هەر پەتایەکی تر پێویستی بە خۆپاراستنە خاڵی گرنگ و زۆر پێویست لێرەدا جێبەجێکردنی ڕێنمانی پزیشکی بەڕێز و کارمەندانی تەندروستی خۆشەویستە بەڵکو خوا یار بێت بە کەمترین زیانی گیانی لێ دەربچین هێوای سەلامەتی و تەندروستان بۆ دەخوازم خۆشەویستان